نزیکی مانجێک بەسەر دەستگیرکردنی 8 چالاکوانی مەدەنی ڕۆژهەڵاتی کوردستان لە هەرێم تێدەپەڕێت کە بە تۆمەتی یەڵکوتانە سەر کونسوڵخانەی ئێران لە شاری هەولێر دەستگیرکراون، بەڵام تا ئێستا ئەم زیندانیانە نەدادگایی کراون و نە ئازادیش کراون. بۆ ئازادکردنی ئەو کەسانە گروپێک بە ناوی گروپی پشتیوانی لە زیندانیانی ڕۆژهەڵات لە باشوور گرتبوونەوەی چیان لەبەردەم بەڕێوەبەرایەتی پۆلیسی گرتن و گواستنەوەی هەولێر ئەنجامدا و تیدا داوای ئازادکردنی زیندانیەکانیان کرد و دەژڵێن کەیسی زیندانیکردنەکەی ئەو کەسانە بە سیاسی کراوە. بۆیە پێمان وایە کەیسەکە بە سیاسی کراوە، چونکە هەر لە سەرەتاوە ئێمە کە ڕێکارە یاسایەکانمان گرتە بەر لە ماوەی 25 ڕۆژی ڕابردوودا، بەڕاستی لە ڕێگای یاسایەوە بە هیچ ئەنجامێک نەگەیشتین. یعنی یاسا وەڵامدەر نییە بۆ ئەم کەیسە لە شوێنێکی تر بەدەر لە مەحکەمەوە خەریکە بڕیاری لەسەر دەدرێ، چونکە بەپێی هەموو بەڵگە یاسایەکان ئەوانە بەپێی مادەی دە یاسای خۆپیشاندان کە قۆڵبەستکراون، یەکەمەوەی بۆیان هەیە لە ماوەی 48 سەعات پاش قۆڵبەستکرانیاندا بە کەفالەت بربن هەتا دادگا بڕیاریان لەسەر دەدا. ئەوە نەکرا. دەستگیرکردنی ئەم چالاکوانانەی ڕۆژهەڵاتی کوردستان لە کاتێکدایە ڕۆژانە کۆماری ئیسلامی ئێران گەنجانی کورد بە تۆمەتی جیاجیا لە سێدارە دەدات. سەرۆکی فیدراسیۆنی زیندانیانی کوردستانیش دەڵێت دەستگیرکردنی ئەو چالاکانە بە هەموو شێوەیەک نایاساییە و بە وتەی ئەو حکومەتی هەرێم تاوانبارە، چونکە بەپێی یاسای ژمارەدەی خۆپیشاندانی هەرێم دەبوایە ئەم زیندانیانە ئازاد بکرێن. بەڵام دوای مانگێک هێشتا ڕێگەیان پێنەدراوە کە سوکارەکانیشان ببینن و ئازادیش نەکراون. یعنی ئەمن پێم وایە هیچ هۆکارێکی یاسایی نیە لە ڕووی یاسای بگرە حکومەتی هەرێمی کوردستان بگرێت تاوانی ئەنجامداوە، بگرە یاسای پێشێل کردووە، وەک پێشێلکردنی یاسایە، پێشێلکردنی مافی مرۆڤە. لەبەرەوە وەک فیدراسیۆن ئێمە دەڵێن ئەگەر لە بەپێی یاساکە یاسای ژمارەدا گەورەترین سزای سەرپێچکە یەک مانگ بی، ئەوە خۆیان مانگەکەیان تاو کرد. یعنی ئازادیش بکرن هیچ منەتی تێدا نیە، بەڵام داوای قەرەبکردنەوەیان دەکەین. لەبەرەوەی ئەوانە حکم نەدراون، تاوانبار نینە، تاوانبارش بێت ئەوانە هەتا حکم دەدرێ. ئەو کەسانی بە تۆمەتی هەڵکوتانە سەر کونسوڵخانەی ئێران دەستگیرکراون ژمارەیان 8 کەسە، بەشێکی ئەندامی پارتە کوردیەکانی ڕۆژهەڵاتن کە لە هەرێم نیشتەجێن، بەڵام تا ئێستا هیچ پارتێک لەو حیزبانە لەسەر دەستگیرکردنی ئەو کەسانە نەهاتووەتە دەنگ. و هەروەها حکومەتی هەرێمی کوردستانیش تا ئێستا هیچ لێدوانێک گیان ڕوونکردنەوەیەکی لەسەر دەستگیرکردنی ئەو گیراوانە و هۆکاری ئازادنەکردنیانی ڕانەگەیاندووە. ئێنئارسیش چەندین جار پەیوەندی کرد بەلایەنە بەرپرسەکانی حکومەتی هەرێم و پۆلیسی هەولێرەوە، بەڵام وەڵامی پەیوەندیەکەیان نەدایەوە. هێرش قادرێن، ئارتی، هەولێر.